سڵاتان لەبێ هاوڕێنم کاتتان باش لەم ڤیددیۆیەدا باسی چۆنەتی ئێستساخەکەین لە پرێنتەری ئیپسۆن 5620 لە هەموو پرێنتەری ئەتوانین بەم شێوە بیکەیت بۆ نمونە بمانێت تەسکەری ئیستساخەکەین یان هەوەیەک یان جاسەی سایەقی یان هەر شتێکی کە بێ بەو شێوازە دەتوانین ئیستساخیان بکەین. هاوڕێیان سەرەتا بە بۆ نمونە تەسکەرێک یعنی بەو شێوەیە پرێنتەرەکە ئەگەینەوە پرێنتەرەکە وا باشتر بە تاوینێکی دەوە گەرم پرێتەرانەیە بەم شێوەیە کە پێویستە ئەوەنەی کە بتانی ئیشی لەسەر بکەیت بەم شێوە پرێنتەرەکە کەینەوە ڕێن دوایەوە چیەگەین لە بەشی سەرەوە باشە تەسکەرەکە دانی ئێستا بۆ نمونە تەسکەرێنم تەسکەرەکەگە تەسکەرە بوو وا باشتر بە شێوەی پانی دەوێت ئەگە کاتی نیشتیمانی بوو یان ئیجاسی سایقی بیان هەشتێکە بوو بە شێوەی درێژی وا با ئەبێ ڕسمەکەی لەسەرەوە بێ و بەو شێوازە باشاوڕە ئێستا چیەکەین یەکەم جار لێدا بەشی کۆپی هەڵەژێری پاشان ئەم بەشەمان بۆ کاتەوە بەشی سێتینگ دوایەوە سلایدەکەین ئەڵێین بە ئەم دیۆ دیمە بۆ بکە شتاو پشت بێ ئەمە ئەمەی ئۆفەکە یەکەم دانان دوو سلاید ئەمە گەبتەوێت تەنها یەک دیوکە تەنها یەک دیو ڕاکێشە بەڵام ئەگەر بتەوێت هەر دوو دیوەکە ڕاکێشەواتە بۆ نە دیوی یەکەم ئەیبا دوایە دیوی دووەمیش بەماشەوە کە بۆ ئەمانە بۆ نمونە بۆ تەسکەرە بێیان بۆ ئیجازەی سایقی بۆ شتی کە بە کارتی نیشتیمانی بەڵام بۆ نە بۆ وەرەقەشە بێ بۆ نە وەرەقەیەک ئەم دیوە دیوە ئەرە بێ بەو شێوەیە ئەمە لێردا یەک بۆ دووەکە لەژێنی باشە سێم دانە دوو بە دووەکە ئەوە بۆ مەزەمەوشە دەتوانین بەکاری بێنی ئەو کاتە لە بەشی سەرەوە دەهێنین ئەگەر مەزەمەوشت بوو لە بەشی سەرەوە دەهێنین لێدا یەک بۆ دوو پاشان لێرەدا چێکم ئۆکەیەکەم بەم شێوەیە ئێستا ئەمەش لا بکەینەوە باشترە بەشێوەی ملەوەنی ئەمەیان ڕەشوسکی ئەمە ملەوەنی کەواتە ئەوڵم بە ملەوەن بیێنی بۆ من جارێک کەشێکی وەرەقەکە یێنێ پرێنتیەکات و ئەیباتەوە ناوە بەو شێوەیە عزیزە ئێستا وەرەقەکەی بردەناوە بەو شێوەیە پاشان چیەکەین هێنمە بەشی خوارەوە ئەوەی کە تا ئایفۆڕەکە هێنم تا خەتی ئایفۆڕەکە شتەکەی هەڵێک گێڕیتەوە و لە بەشی خوارەوە دایێ باشە عزیزە ئێستا چێکم کەلەرەکەم هەر بە ملەوەنی بۆم بێنێ ئێستا بۆیە نامازیە گەسە ئیرکەین هیچ کێشەیەکی نییە هیوادارم سوتان لەم وانەی بینی بێ تاوانەیەکتر بەخواتانە سوێنم خواتان لەگەڵ